گفتوگۆکانی حکومەتی هەرێم و بەغدا لە سەر پڕۆژە بودجەی ساڵی 2020 بەردەوامە و ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش بە پێویستی دەزانێت هەرێم لەگەڵ بەغدا ڕێک بکەوێت، چونکە خۆپیشاندانەکانی عێراق فشارێکی گەورەیان دروست کردووە و مەحاڵە ئەوەی لە ساڵی 2019 بۆ مووچەخۆرانی هەرێم کرا بۆ ساڵی ئایندە درێژەی پێ بدرێت. ئەوەی کە لە 2019 هەبووە لە 2020 مەحاڵە دووبارە بێتەوە، کەواتە پێویستە کە هەرێمی کوردستان نەوت ڕادەستی حکوومەتی ئیتیحادی بکات لە ڕێگەی کۆمپانیای سۆمۆوە. جۆری ئیتیفاقەکە ئەوەمان پێڵێ کە تا چ ئەندازەیە هەرێم لەگەڵ بەغدا ئامادەی ئەویان هەیە ڕێ بکەون. بە شێوەیەکی گشتی تا ئێستا سەقفی مەتالیبی هەردوولا بەرزە، بەڵام ڕێکەوتنیش ئەگەری زۆری هەیە، چونکە ناکرێ هەرێمی کوردستان یا فەرمانبەرانی هەرێمی کوردستان تووشی قەیران بکرێن، بۆیە هەرێمی کوردستان یا فەرمانبەران تەحەمولی ئەوە ناکەن کە جارێکی کە بگەڕێنەوە چوارگۆشەی یەکەم و مووچەیان نەبێ. خوازیارین کە هەرێمی کوردستان نەرمی بنوێنێت، چونکە ئەوەی کە لە 2019 ئەو نەرمیەی بەرامبەر بە هەرێمی کوردستان و پەرلەمانتارەکان ئەو نەرمیان نوان، لە ئێستا خۆپیشاندانەکانی بەغدا و بە تایبەتی خۆپیشاندانی 25 ی ئەم مانگە، 25 ی دە، وا ئەکا کە پەرلەمانتارەکان نەتوانن ئیتر ئەو نەرمیە بنوێنن بەرامبەر بە ئەو خەرجیانەی لە هەرێمی کوردستان هەیە، چونکە بەڵێنێکی زۆر دراوە بە خۆپیشاندەران و ناوچەکانی دیکە کە خزمەتگوزاریەکی زۆریان بۆ بگەین، ئەمەش پارەیەکی زۆری ئەوێ، بۆیە عێراق ئامادە نابێ پارە لە شوێنەکانی خۆی ببڕێ بیدا بە هەرێمی کوردستان. ئەندامێکی فراکسیۆنی پارتیش لە ئەنجومەنی نوێنەرانی عێراق پێی وایە هەولێر و بەغدا پێویستیان بە یەک هەیە و دەبێت بۆ بەرژەوەندی هەردوو لایان ڕێک بکەون. وەڵاهی ئێمە بە گشتی ئەڵێین باشترین چارەسەر ئەوەیە ئێستا ڕێکەوتنێک هەبێ، ڕێکەوتنەکە بۆ هەردوولا باشە، هەم بۆ عێراق باشە هەم بۆ هەرێمی کوردستانیش باشە. یانی چەند عێراق بۆ هەرێمی کوردستان گرنگە، مەسەلەی داراییە، مەسەلەی تەواوکردنی یەکترییە، مەسەلەی با بڵێن بەسایلی ئابووری و بازرگانی زۆر شتی هەیە، بەڵام عێراقیش هەرێمی کوردستانی بەلاوە زۆر گرنگە. هەرێمی کوردستان جوگرافیایەکی زۆر مهمە لە عێراقا، سنوورێکی فراوانی هەیە و نفوسێکی زۆری هەیە و سەرچاوەیەکی زۆری هەندێک داهاتە بۆ عێراق، جگە لە سەرچاوەیەکی گرنگی بازرگانیشە و سەقامگیری پەیوەندەکان بۆ هەردوو لا سوودی هەیە. بەڵام ڕێککەوتنەکە بە چ لایەنێکە بێ ئەوە گرنگەکەی، ئینجا ئەگەر ڕێککەون لەسەروی کە هەرێم خۆی نەوت بفرۆشێ یان نەوتەکە با بە عێراق و بودجەی کام لۆرگرێ، ئەوە من تۆ سەرەوەی کە تا چ ڕادەیەک ئەو ڕێککەوتنە پەیوەستە بێ بە داخوازیەکان یا بەرژەوەندەکانی هەرێمی کوردستان. ئێمە وای بینین کە ئەگەر ڕێککەوتنێک بێت لە بەرژەوەندی هەرێمی کوردستان بێ کە هەموو پێداویستیەکانی هەرێمی کوردستان دابین کا و مافی خۆی لە بودجەیە بە تەواوی بات، بە تەکید حکومەتی هەرێمی کوردستانیش من وا تێگەم کە ئەوانیش ئامادەن بۆ. بەپێی زانیارەکانی پەیام، شێوازی ڕادەستکردنی نەوت بە بەغدا و قەرزەکانی هەرێم و داهاتی خاڵە گومرگیەکان خاڵی ناکۆکی نێوان هەولێر و بەغدایە. حکومەتی هەرێم داوا دەکات کە خۆی نەوت بفرۆشێت و پارەکەی لە حسابێکی بانکی لە دەرەوەی عێراق دابنرێت و لەوێوە بەغدا پارەکەی وەربگرێت، بەڵام بەغدا بەم داوایەی حکومەتی هەرێم ڕازی نییە و دەڵێت دەبێت هەموو نەوتی عێراق لە ڕێگەی کۆمپانیای سۆمۆوە بفرۆشرێت و لەژێر چاودێری دەزگای چاودێری دارایی عێراقدا بێت. هاوکات حکومەتی هەرێم داوا دەکات کە داهاتی خاڵە گومرگییەکان لە چوارچێوەی داهاتی نێوخۆی هەرێمدا بێت، بەڵام حکومەتی عێراق داوای ڕادەستکردنی داهاتی هەموو خاڵە گومرگییەکان دەکات. ئەمە بەدەر لەوەی قەرزەکانی سەر حکومەتی هەرێم خاڵێکی دیکەی ناکۆکی نێوان هەولێر و بەغدایە کە حکومەتی هەرێم بە 24 ملیار دۆلار قەرز خەمڵاندوێتی و داوا لە بەغدا دەکات ئەو قەرزانەی بۆ بداتەوە. گفتوگۆکانی نێوان هەرێم و بەغدا سەبارەت بە بودجەی ساڵی داهاتوو پرسی ڕادەستکردنی نەوت لە کاتێکدایە کە دەبوو پانزەیەم مانگە ئەنجومەنی وەزیرانی عێراق پڕۆژەیاسای بودجەی ساڵی 2020 ئاڕاستەی پەڕلەمان بکات، بەڵام تا ئێستا پڕۆژەیاساکە نەگەشتووەتە ئەنجومەنی وەزیرانیش. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.